پاشان ئەفەرمێ، وە خۆ بپارێزە لە پێنج شت. کە ئەم فەرموودە ئێستا بۆ ئێمەش ماوەتەوە. ئەفەرمێ خۆ بپارێزە لە پێنج شت. چونکە ئەو پێنج شتە ئەفەرمێ ئەگەر بێت و ڕووبان لە هەر قەومێکا پێنج سزایان بۆ دێ. فەرموودەکە خۆی کە هاتووە لە صحیحی بوخاری و مسلما ئەفەرمێ، یا معشر الانصار خمس اذا ابتلیتم بهن واعوذ باللە ان تبتلوا بهن، پێنج شت هەیە فەرمێ کە عقوبەی زۆر گەورە بە دوای خۆیا هێنێ، داوا ئەکەم لە اللە جل جلاله توشتان نەبێ، بەڵام ئاگادار بن ئەگەر توشتان بێ عقوبەی زۆر گەورە بە دوای خۆیا هێنێ. یەکەمیان ئەفەرمێ چییە؟ ما نقص قوم المکیال الا اخذوا بالسنین، هەر قەومێک تەرازوو بازی یا غەدریان کردبێ ئیلا اللە سبحانە وتعالی سزای داون بە چی؟ بە قاتوقڕی. سنین یەعنی قاتوقڕی و گرانی و نەبوونی بەروبووم و وشکەساڵی و ئەو بابەتانە. پاشان ئەفەرمێ، وما ظهرت الفاحشة في قوم حتى يعلنوا بها إلا فشا فيهم الطاعون والأوجاع التي لم تكن في أسلافهم. ئەفەرمێ، فاحیشەش یەعنی داوێنپیسی لە هەر قەومێکا دەرکەوتبێ، ئیعلان کرابێ، ئاشکرا کرابێ، ئاسایی بووبێتەوە کە بکرێ، یەعنی بۆ نموونە ئاوا لەسەر جادە بینی ئەوە لەش فرۆشە ئاسایی بێ بەلاتەوە لە فەیسبوک ئاوا بیبی ئەمە لەش فرۆشە ئاسایی بێ بەلات زۆر تەبیعی بێ بەلاتەوە پێو ناخۆش نەبێ دڵە ژان نەکە ها کە ئاوا ئاسایی بۆتەوە لای خەڵک وایان نا ئاسایی بۆتەوە لای خەڵک فەرمێ ئیلا جۆرەها نەخۆشی ڕوویان تێکە کە لە باوباپیرانیانا نەبووە. تاعونیش ئەکەوێتە ناویان. تەبعەن تاعون ئاماژەیە بۆ هەموو نەخۆشییەک کە ڤایرۆسییە. ئاماژەیە بۆ ئەوە و نەخۆشییەکانی تریشی تر هەر نەخۆشیەک ئەگرێتەوە لەوەی کە خەڵک تووشی ئەبێ غەیرە ڤایرۆسییە بۆ نموونە جەڵدە لێیە، تووشی شەکرە ئەبێ، تووشی زەخت ئەبێ ئەوانە ڤایرۆس نین. بۆیە سەیرەکەی لە قەدیما ئەمانە نەبوون چونکە ئەفەرمێ لە نەوەکانی ڕابردوویانا نەبووە لەمانا سەرەڵەدا. ئەوەتانێ سەڕ ئەنواع سەڕەتان سەری هەڵداوە ئەنواع نەخۆشی سەری هەڵداوە خۆمان ئەیبینین بە چاوی خۆمان پاشان ئەفەرمێ وما نقض قوم عهد الله إلا سلط عليهم عدوهم هەر قەومێکیش پەیمانی ئەڵڵایان شکاندبێ ئەڵڵا جل جلاله دوژمنەکانیانی بەسەرا زاڵ کردو یعنی سەیری یەهود بکە یەهود کە پەیمانی ئەڵڵای شکاند اللە جل جلاله دوژمنەکانیانی بەسەرا زاڵ کردن سەیرەکەی نەبوخذنەسەری بەسەرا زاڵ کردن و چی پێکردن و ئێستا کە مسلمانان عهدی ئەڵڵایان شکان و پەیمانی ئەڵڵایان شکان و یەهود زاڵ بوو بەسەریان باشە بۆیە ئەمە بابەتێکە اللە جل جلاله سونەنێکی کەونی خۆیەتی ئەم پێنج شتە کە باسێکە علەمای هێنن ئەیکەن بە ئەسڵ بۆ سونەنە کەونیەکانی اللە جل جلاله یەعنی هەر یەکێ لەمانە ڕووبدا ئەوانە بەدوایا دێ ئەمە ڕێچکەی اللە یە لەناو مەخلوقاتیا دایڕشتووە ئەبێ وابێ سەماحی تیا نیە ئەمانە ئەڵێن ئێمە موسڵمانین قەینا با توشیان نەکەین ئەمانە نوێژێکی ئاوا هاکەزاییەکەن و با قەینا توشیان نەکەین شتی وا نیە هەر کەسێ ئەمانە بکا ئەگەر بێت و خۆی بە باشترین قەومی سەر زەویش بزانێ ئەم سزایانە دائەبەزێتە سەریان. پاشان ئەفەرمێ، وما منعوا زکاة اموالهم الا منعوا القطر من السماء، هەر کاتێ مەنعی زەکاتی ماڵەکانیان بکەن ئەو وەختە اللە جل جلاله بارانیان بۆ نابارێنێ لەو وەختە وشکە ساڵی ڕووەکاتە ناویان. ئەفەرمێ، ولولا البهائم لم یمطروا، ئەگەر بۆ ئاژەڵ و بۆ ئەو بابەتانە نەبوایە ئەوە بارانیان هەر بۆ نەئەباری. پاشان ئەفەرمێ، وما لم یحکموا بکتاب اللە، لە ڕیوایەتێکی ترا فەرمێ، نبذوا وراء ظهورهم کتاب اللە، کتاب اللە، هەر کاتێ وازیان لە کیتابی اللە هێنا، حوکمیان پێ نەکرد، لایان دا لێی، الا جعل بأسهم بینهم، یا فەرمێ، جعلهم شیعا وجعل بأسهم بینهم، ئەو وەختە بەش بەشیان ئەکا و دەسەکەن بە لێدانی یەکتری و کوشتنی یەکتری و عەزێتدانی یەکتری و دژایەتی کردنی یەکتری. تەبعەن هەر پێنجی لەناو خۆمانا هەیە و ئاسەواری هەر پێنجی دیارە. ئەوەی تۆزێ عەقڵی هەبێ ورد بێ دیقەت با ئەیبینێ.